لسات سالی دامزراندنی ترکیا دولتی داگیرکاری ترک دیوی لە چیلە باشوری کوردستان چیلە ڕۆژاوی کوردستان داگیرکاری خۆی درێژە پێ بدا و ناوچەیەکی بەرفراوان داگیر بکات ئەمەش وەکو زیندنی کردنەوەی میثاقی میلی یاخود با بڵێن دەوڵەتی عوسمانی لێکی دەداتەوە ئەوێ ئامادەسازی بۆ بکات وەک دەزانین لە ماوەکانی ڕابردوودا یەرشێکی بەرفراوانی وەسەر هەرێک لە ناوچەکانی زاب ئاڤاشین مەتینە ئەنجام دابوو بەڵام بەرخۆدانی گەریلا و تێکۆشانە بەردەوامەکانی گەریلا لە دژی هێرشە داگیرکاریەکان یاخود لە دژی داگیرکاریەکانی دەوڵەتی داگیرکاری تورک درێژەی هەیە و وەڵامدەرەوەیەکی زۆر گەورەی داگیرکاری دەوڵەتی داگیرکاری تورک بوو ڕۆژانە یاخود بە شەو و ڕۆژ دەبینین گەریلاکانی ئازادی کوردستان بە مۆڕاڵێکی بەرزەوە بۆ ڕۆحیەتی شەهید بێریتان بە ڕۆحیەتی ئەگیدانی خۆیانەوە لە تێکۆشانی خۆیان بەردەوامن خەونی دوژمنیان لە ناوداوە و دوژمنیان بە تەواوەتی تار و مار کردووە تەنانەت لە زۆر لە ناوچەکاندا چواردەوری دوژمنیاندا و تەنانەت ڕێگای دەرچوونەوەشیان نەماوە بەپێی ئامارەکانی هەپەگەکە لە ڕاگەیەندراوێکا بڵاویان کردۆتەوە لە مانگی ڕابردوودا لە ئەنجامی 287 چالاکیدا 205 سەربازی سوپای دەوڵەتی داگیرکاری تورک بە سزا گەیەنراون و هەروەها کۆمەڵێک لە بنکە و سەنگەرەکانی دەوڵەتی داگیرکاری تورک تێکشکێنراون خابور کراون چەندین کامیرەی چاودێریش بە هەمان شێوە لەناو براون لە هەمان کاتە چەندین فڕۆکەی بێفڕۆکەوانی دەوڵەتی داگیرکاری تورکیش خوێنراوەتە خوارەوە لەگەڵ ئەوەدا لە ساڵی ڕابردوودا مراد قەرەیلان فەرماندەی نەپەگا ناوەندی پاراستنی گەل نەپەگا لە ڕاگەیەندراوێکدا لە بەشداریکردنێکی لە کەناڵی ستێر تی ڤیدا ڕاگەیاند لە ساڵی ڕابردوودا 91 هێلیکۆپتەری دەوڵەتی داگیرکاری تورک گورزیان بەرکەوتووە یاخود کراونەتە خوارەوە لەو 91 دانەیە 11 هێلیکۆپتەریان بە تەواوەتی تێکشکێنراون کەوتونەتە خوارەوە 80 دانیشن گورزیان کەمەرشکێنی بەرکەوتووە و تەنانەت نەیتوانی وەکە لەو ناوچانە دابەزێت و بریندارەکان و یاخود کوژراوانی خۆیانیش هەڵگرێتەوە بەڵام لەم ساڵدا تاوەکو ئێستا هیچ هێلیکۆپتەرێک نەخراوەتە خوارەوە لەگەڵ ئەوەشدا تەنها 5 هێلیکۆپتەر گورزی بەرکەوتووە ئەمەش دەگەڕێتەوە بۆ ئەوەی کە هێلیکۆپتەرەکانی دەوڵەتی داگیرکاری تورک لەناو سەنگەر و لەناو بنکە و بارەگەکانی پەدەکەدا دەنیشنەوە گەریلایش بێگومان دەست بۆ ئەو هەڵبژاردەیە نابێت کە شەڕی براکوژی بکات یاخود خوێنی کورد بە دەستی کورد بڕێژێت بۆیە ناتوانن هێلیکۆپتەرەکانی دەوڵەتی داگیرکاری تورک بە ئامانج بخەن ئەوەی دەیبینین کە لەو ناوچانەدا هەریەک لە ئاڤاشین لە زاب لە مەتینە بە بەردەوامی چالاکیەکانی گەریلاکانی ئازادی دەبینین بەرخۆدانی بەوێنەکانی دەبینین ڕۆژ و شەویان لە دەوڵەتی داگیرکاری تورک تاڵ کردووە لە هەمان کاتە پەدەکە بووە بە چاوساخی دەوڵەتی تورکی داگیرکەر ڕێگایان بۆ دەکاتەوە وەک لە ڤیدۆ و بەڵگەکانە دەرەکەوێت دەوڵەتی سوپای تورک بە جلی پێشمەرگەوە هێرش بۆ سەرسەنگەرەکانی گەریلا ئەنجام دەدات یاخود لە نزیکی بنکە و بارەگاکانی پەدەکە بنکە و بارەگایان داناوە و تەنانەت پەدەکە بە تەواوەتی بووە بە پارێزەری دەوڵەتی داگیر سوپای دەوڵەتی داگیرکاری تورک گەریلای ئازادیش بێگومان ئەو هەڵبژاردنەی خۆی دەست بۆ هەڵبژاردنە نابات با بڵین کە هێرش بکاتە سەر کوردیەکی هاوزمانی خۆی بۆیە سوپای دەوڵەتی داگیرکاری تورک خۆیان لەو چارچێوەدا هێرشەکانی بۆ سەرسەنگەرەکانی گەریلا بەردەوام دەکەن لە کۆتاییدا بە تەواوەتی لەو ناوچانە لە هەرێک لە ناوچەکانی زاب و ئاڤاشین و مەتینە دەوڵەتی داگیرکاری تورک تووشی شکستی گەورە هاتووە بە دەستی گەریلا تووشی پاشەکشەی گەورە هاتووە زۆرێک لەو ناوچانەی کە پێشتر بانگەشەیانە کرد کە گردوومانە و گەریلاکانی پەکەکەمان لیدەر کردووە ئێستا هەر هەمووی بە دەستی گەریلاوەیە و تەنانەت لە چەند خاڵێکی بچووکدا کە پارێزەریان تەنها پەدەکەیە ماونەتەوە ئەویش بە ئابڵقەخستنە سەریان لەلایەن گەریلاوە بە چواردەورگردنیان و گورزی کەمەشکێن بێگومان ئەو داگیرکاریش لە ناو دەچێت ئەو خەونەی دەوڵەتی داگیرکاری تورک
هول زندو کرنوی میساقی ملی یا خود زندو کرنوی دولت عثمانی داد به تاواتی تارو مرده که به تاواتی لناودت شد. باران گرمیانی روشنامه نوس لسلیمانی لواشوری کردستان.